خوێندنەوەی ڕۆمان دیواری دەرونی نێوان کەسەکە و کتێبەکانی تردەشکێنێ و وهانی خوێنەر دەدات و بۆ لای خۆی ڕایدەکێشێت، چونکە ڕۆمان تام و چێژ و تایبەت بەخۆی هەیە. نوسینی ڕۆمانی کوردی بۆ یەکەم جار لە ناو کوردەکانی سۆڤێتی پێشوو دەستی پێکردووە. یەکەم ڕۆمان کە نووسراوە لەلایەن نووسەری گەورەی کورد عەرەبی شەمەوە بووە لە ساڵی 1935 زاینی بە ناوی شڤانی کورد بە دیالەکتی کرمانجی ژوورو بە پیتی لاتینی نووسیویەتەوە. و تا ئێستاش نووسەرانی کورد هەر بەردەوامن لە نووسینی ڕۆمانی کوردی. بۆیە ئێمە وەک ماڵی ڕۆشنبیری هەولێر بە پێویستمان زانی راپۆرتێک لەم بارەوەی ئامادە بکەین و سەردانی بازاڕی کتێبفرۆشانی شاری هەولێر بکەین تا لە نزیکەوە بزانین فرۆش و خوێنەری ڕۆمانی کوردی لە چ ئاستێکدایە. سنەکان سپاس بۆ خوا ئەشەم فەچی گەوری بە من بەخشینی کاری کتێبفرۆشتن بکەین، چونکە خودای گەورە پەیامەکانی خۆی لە ڕێگای کتێبەوە ناردووە. کتێب پیرۆزێکی تەواو تەواوم هەیە و هەموو نهێنی سەرکەوتنەکانی گەلان جیهان بەهۆی کتێبەوە، بەهۆی زانست و بەهۆی پێشکەوتنەکانەوە بووە. مرۆڤ تا چەند بخوێنێتەوە و تا چەند زیاتر شارەزاتر بێ بیام و یعنی بوارەکانی ژیان و بووین هەموو زانستەکان هەر کەمە و هەر پێویستمان بەوەی کە زیاتر شارەزاتر بین و زیاتر هەوڵۆمان دەبوونی خۆمان دەدەینە پێناوی ئایندێکی کەشتر دەبۆ خەندمان. گەینجی کتێب زۆر زۆرا مرۆڤ باس بکات، پێم وابی هەر تاکە هاوڕێیەکە کە هیچ کێشەی دەبوو هاوڕێیەکی خۆی نەبووە هەتا ئێستا. بە نسبەت ڕۆمان خەڵکی مە، تاکی مە، کەسانی مە زیاتر هەوڵ دەدەن ئەو ناو ئەڕۆمانانە دەخوێننەوە کە وەرجێڕانی لە بۆ زمانی کوردی کرێە. وەکو بابەتەکان زۆرن بابەتە وەرجێڕانیەکان مەسەنەن لە ڕۆمان تۆلستۆیمان هەیە، لە ئەدەبیاتی ڕووسی دۆستۆفسکیمان هەیە، چەندەها نووسەری بهێمەت و بەتوانە و ئیگەلان هەیە، کەداچی کورد زیاتر ئاشناییەتی بەوەی دەیە کە زیاتر حەزی لەوەیە کتێبەکان وەرجێڕانی لە بۆ زمانی کوردی کرابێت و خۆی تامنوسیژە چی تایبەتی لێ دەبینێت و بفێنێتەوە. ئۆکەی، ئەمە هیچ کێشەیەکمان نییە لەوەی باخۆتاچی کورد نەخوێنتەوە هی ئەدەبیاتی بیانی یاخود ئەدەبیاتی کوردی لەلای ئێمە نوین مرۆڤ دەخوێنێتەوە. بەڵام هەندێک سوپال و هەندێک لەمپەر دێتە پێشمان، باشە تاکی کورد بۆ ڕۆمانێکی کوردی نەخوێنێت. ئایا ئەمە نووسەری کوردمان نییە؟ نووسەرانێکمان نییە کە هەوڵیان دابیوت بە جواترین شێوە ڕۆمانیان نووسیبی، بە جواترین شێوە چێوەچیان نووسیبی و زێو پەنجیان دیار بنێنە و ئەدەبیاتی کوردی هەر ئەمە بەلایانی شاعیرەکانەوە ناڵی مەحبی و حەمدی و پیرەمێرد و هەژار و هێمن و دیانها شاعری بەتوانەمان هەیە. بەلای ئوڕوەمانەوە دابڵۆین ئێمە شێرزاد حەسەنمان هەیە، ئێمە بەختیار عەلیمان هەیە، ئێمە موکەرەڕ ڕەشی تالەبانی و بە ڕەحمەت بێ عەزیز گەردی و چەندەها تری نووسەری بەتواناتر. ئەمە لە بەو یەک هۆکار ئەم مۆزوعە دەگەڕێن مۆکەتا چی کورد ناتوانێت ڕۆمانێکی کوردی یاخود ئەو حەز و سەلیقەی نییە نە بۆ خوێندنەوە ڕۆمانێکی کوردی. یاخود پێی وایە ئەگەر کات بدات بەوەی کەم ڕۆمانێکی کوردی دەخوێنمەوە نیوەی کاتەکەی لێڕۆیشتی بی و لە هێزر و ئەندێشەی خۆی بیر و بۆچوونی خۆی یەکدانەوەی وای لە بۆ بکە کە ئایام هیچ فێر نەبووم چکە کوردیە. و لێرە یەک پوینتەیە، خەڵک حەزی لێ دائیمەن گەشت بکە، گەڕان بکە، سەفەر بکە، زیاتر خەڵک ببینێ و زیاتر خەڵک بناسی، پیاسە بکە بە هەموو گردون و شارەزای هەموو عادات و دەقانی دووکەرتونەکانی کەلامی زیان بێ. ئەمە لە ڕێگای چ نەکری؟ گابریل گارسیا مارکێز پێم وایە نەبی هەڵە بمنە مانگۆکەیان نەزانم، دەڵێ ئەگەر پارەت نەبوو ویستت گەشت بکەی بەسەر دنیادا، وا پێویستە ئەتو کرکتێبێک بکوێنیەوە وەک وایە کە گەڕانت کرد بێت لەو شار. چەند کتێبێکی وەکسیکی دەخینەوە نووسەروات لێ دەکا لە بنلاپەڕەکانی تۆکۆنا کۆڵا بەناشاری مەکسینگا بسوڵێەوە، یاخود کتێبێکی فەڕەنسی و لای شانزەی لیزێ و کتێبێکی چارلی دەخینەوە سەرەتا زوو هەوڵت لەبەوەی دەچیکە نامەکەی ژیرالدینی کچی و شانزە لیزەی پاریس. و مرۆڤ دائیمەن حەزی لەوەیە کە زیاتر شت ببینێت. بەڵام بۆ ما بۆ ئێمە بەو تاچی کورد زۆر زەڕوورە. ئێمە نووسەرەکانی خۆمان لەبیر نەکەین، خەڵکانەک هەیە ئێمە هەیتمان، بەڵام زۆر ئەنگە بنێم
هۆکارەکە بەدبەختی نووسری کورد بین یاخود بێ شەڵسیبی یاخود هەر ناوچ لێ دەنێت مەگە ئەوان زۆر جوانتریشە و ئەدایە کردبی مەگە ئەوان هەولیانداوی زۆر بە شێوازەکی زۆر جوان شتەکانیان نووسیبی ڕۆمانەکانیان نووسیبی بەڵام خوێنەری کورد زۆر متمانەی نەبی ئەوێ جارەکە پرسیارم لە کۆڤنزێکی گوتم باشە ئەتولو کتێبەکی کوردی ناخینەوە وتم مام ستا توخوا دەواز لە کوردی بینە گوتم خێر وتی وڵای ئەوەی ئەم ناستم کردبی و بەدین کردی لە نووسینەکان هەموو لەوێ یەکتری دەبن لە ئەدەبیاتی ترەوە دەبەن و بەناوی خۆمانەوە بڵاو دەکرێتەوە لێی وتی باشە من لۆ یەکسەر مەچن لە مەزڵاوە ئیسەکەی خۆم لەسەر چاوە ڕئیسەکەی خۆم ئەمرکە مەسەلەن ئەدەبیاتە ڕووسەکەە ئەدەبیاتە بیانیەکەی هەر ئەدەبیاتەکی تکەبی یا بۆمانێکی تربی تۆ من نەچم نەدەفەکە کوی بخوێنەوە لۆ دەمە بسم بەناوی کەسێکە کووردە و ڕۆمانێکی نووسێ و هەمان ئەو ناجو بۆچوونەیەکە لە ئەدەبیاتەکەی تر وەری گرتووە دی دەفرۆشتەوە بەم نور لە بۆ زیاتر بازرگانی کاری بازرگان کامەش نازانم ئەمە تا حەدێک بۆچوونی ئەم کەسە بوو بەڵام لە ڕۆژگاری ئێستا خەریکە ئەو بۆچوونانە زۆر زیاتر بن یعنی مرۆڤاتی بەرەو کورد بوون بەرەو هەنگاوێکی زۆر نەخوازرام دەڕبە پێشاتەکان بەرە بۆناب بوونە یانە من هەر کاتە مەسم بم مۆشتی کوردایەتی بچێن منەوە مێشکی گەنجێکی تاکی کورتی دەڵێن بابەجان ئێمە بەکار عالیمانی کتێبەکەی بی بخوێنەوە دەڵێ سەدخوا کتێبێکی ترم بدێ دیرکارینگم بدێ و ئێبراهیم فەقێم بدێ و فەم ڕێزم لەبووبوون نووسەرانی دنیا هەیە بەڵام ئێم وابی کوردیش حەقێکی تایبەتی خۆی هەیەکە تایبەت لە ئەدەبیاتی خۆی بزانێ نە شعر بزانێ و لە ڕۆمان بزانێ زۆر سپاس دەیار کەمە کوڕیەکیشم هەبێت